چیرۆکێکی جوانە بۆ ئەوانەی ئەیانەوێت سەرکەوتن بەدەستبێنن لە دنیاە. قەت بێ ئومێد مەبن، ناکرێت کە سەرەتا خراپ بوو هەتا کۆتایی هەر خراپ بێت. دەکرێت سەرەتا خراپ کۆتایی زۆر باشی لە دوا بێت. ئێستا هەڵوەسە لەسەر کۆمەڵێک زانیاری دیکە دەکەین، هەر لەسەر تۆتنها با بزانین، وتمان 400 ملیۆن هەیە لە قاسی ئایە دانراوە کاش فەرموو کا کۆنتی دەستی پیاکە و بیبە، بەس خۆ ئەمە ناکرێت بەو شێوەیە بێ تۆ یەکسەر بچی پەلاماری 400ەکە بیت و بیبەیت. وتویانە کا کۆنتی تۆ 200 وتم چەکەکەی کە لیڤی ئاوێتە دەستی تۆ 200 ملیۆنت هەیە بۆ خۆت بڕۆ خەرجی بکە، بەڵام تۆتنهامێکی ئاگری مەوێ ئاگری. ئەم 200 داس نیشان کراوە بۆچی؟ بۆ گرێبەستکردن واتە هێنانی یاریزانەکە و هەروەها موچەی ماوەی ساڵێکیش. باشم باسکردن کە وتم تا ئێستا تۆتنهام 87 خەرج کردووە لەوانەیە بە موچەکانەوە گەشت بێتە نزیکی 100 کە واتە ئێستا کۆنتی ڕێک 100ی دیکەی لەوانەیە لەبەردەستا بێت بۆ یاریزانی زیاتری پێ بکڕێت و دەشکڕێت بەدڵنیایەوە. باشە، کۆنتی لیستێکی زۆر درێژی داناوە ئەو فایلە ڕەشەی کە باسم کرد یابووی بە لیڤی وتە بووی سەرۆک سەیری کە بابزانی کێمانەوێ زۆر زۆر یاریزانی تێداماوە، بابزانین کێ دیکە هەیە. وێنێک لە چەپی من هەیە، بەمانە باستۆنیە. باستۆنی یەکێکە لەو یاریزانانەی کە کۆنتی زۆری حەز لێیە. بەرگریکەر یانە ئینتەر میلانە هەڵبژاردە ئیتاڵیا، خۆی یەک لەوانەیە کە وەرزی پێشتر پێشووتر، یانی نەک وەرزی پێشتر، پێش پێشوو، یانی وەرزی پێرات لەگەڵ یعنی زۆر جێگەی سەرنج بووە کۆنتی زۆر کاری لەسەر کرد بۆ ئەوەی کە باش پێ بگات. ئێستا دەڵێ ئەمیشم بۆ بێنن، بە ئەمیش بێنمە تۆتنهام. سەیری کەن، کۆنتی بەدوای یاریزانەکانی خۆیدا دەگەڕێ، ڕاهێنەر تیپ دروست دەکاتەوە، پێکاتە دروست دەکاتەوە، نەک ئیدارە یانە کارژێڕی نایکە ئەم شتە بۆ دڵنیاییتان. ئێستا ئەگەر باستۆنی نەهات، ئەو یاریزانەی کە کۆنتی دەیەوێت برێمەرەکە بەرگری یاریزانی یانەی تۆرینۆی ئیتاڵی وە بێگومان بۆ خۆی بەرازیلیا، یەکێکە لەو یاریزانانەی کە کۆنتی زۆر حەز دەکا بیباتە لای خۆی. و برێمەر قسەی کردووە، دەڵێ حەزم لێ لە یانەی گاری بم کە لە چامپیۆنز لیگ بێت. تۆرینۆ قوڕبەسەر ئەگەر 100 ساڵی کەش دانیشێ ناگاتە چامپیۆنز لیگ بەدڵنیاییەوە. باشە، زانیۆلۆ یەکێکە لەو یاریزانانەی کە لە ڕۆماوە کۆنتی شەڕی لەسەر ئەکات، دەیەوێت بیهێنێ. بەڵام پێ دەچێت یۆڤنتۆس زۆر جددیتر بێت لەم بابەتەیە و یۆڤنتۆس بیبا بۆ خۆی وەکوی کە میدیا باسێکە. باشە، یاریزانێکی دیکەیە هاریسۆنە لە یانەی لیدز یونایتد، کە ئەمیش کۆنتی پاش ئەوەی کە ماوەیەک لە پریمیەر لیگا کاری کردووە بینیوەتی ئەم یاریزانە باشە، دەڵێ ئەگەر بکرێ بۆم بێنن. ئێرکسن ئەو یاریزانەی کە بۆ خۆی لە تۆتنهام بوو، نەتوشی نەخۆشی دڵ بوو، بەڕێیان کرد. ئێستا ئەم ساڵ کارێکی کردووە، ئاستێکی پیشانداوە. بەڕاستی کۆنتی ئەڵێ بۆ نەیهێنینەوە ئەم یاریزانە، بۆ ئێمە زۆر باشە. یاریزانێکی ناوەڕاستی بەهێز و کاریگەرە حەقە بێتەوە. ئەمانە هەمووی لە ناو بازاردانها. هەروەها کۆنتی دەیەوێت بۆ ئاوسەنگکردنەوەی بینی باڵی چەپ و باڵی ڕاست، لە باڵی ڕاستدا سپێنس بێنێکای بەرگریکەری باڵی ڕاستای لە یانەی نۆتنهام فۆرێستی ئینگلیزیا، یەکێکە لەو یاریزانانەی کە کۆنتی زۆری بیر لێ دەکاتەوە. لیستەکەتان بەخێرایی بۆ دەخوێنمەوە کە دەکرێت یەکێک لەمانە هەمووی بێنە. تۆتنهام لینگاردی تێدایە، بێگومان کاراسکۆی تێدایە، هەروەها دیبالا هەیە، هەروەها یاریزانانی دیکە. هەموو ئەمانە دەبەسرێنەوە بە تۆتنهامەوە. بەڵام ئایا ئەمە دەکرێت یان ناکرێت؟ بۆ چونکە کارچی هەموو ئەمانە یەک ئامانجی سۆر سەرەکیە. ئەویش ئەوەیە کە شاهزادەیەکی لە تۆتنهاما ناوی هاری کەینە سوێی بۆتەوە بۆ نازناوێت، بەدەستی ناهێنێت. تۆتنهام چی کردووە؟ سەیرم ژمارانەی تەنیشت من کەن لێرە لە چەپی من، لە هاری کەین 385 یاری لەگەڵ تۆتنهام لە سەرجەم پاڵەوانێتەکاندا ئەنجام داوە. 247 گۆڵی تۆمار کردەوە، کە ژمارەیەکی 1000 بەرزی گۆڵ تۆمارکردنە. 59 ئەسیستی هەیە. یەکێکە لەو یاریزانانەی سەردەمانێک ڕیان مەدرید زۆر حەزی کرد بیباتە لای خۆی، بەڵام نەچوو. بەرحاڵ مایەوە بەخۆی شەکەی لە خۆی تێکدا. ئەمە هەمووی ئەوەیە کە هاری کەین دەبوو بەدەست هێناوە. ئەو یاریزانانەی کە دەڕۆن بێرخڤاین، وینگس، کلارک، کارتەر، هەروەها دوو یاریزانی دیکەش دەمێنن. و هەروەها ئایا دەپرسان لە کۆتایی با ئەوە بپرسیت سۆن ئەچێ بۆ ئەکری ڕیال مەدرید بیبا لە کاتێکا ڕیال مەدرید زۆر شکستی هێنا لە بردنی ئێمباپێ، هەروەها ئومێدی زۆری بێ هەبوو، بەڵام ئەو نەهات. ئایا دەکرێت سون ڕۆژێ لە ڕۆژان درێسە سپێکی ڕیان مەدرید دەبەر بکا و لە ناو سانتیاگۆ برنابیۆدا بسوڕێتەوە گۆڵ تۆمار بکا؟ یاریزانێکی زۆر باشە بەڕاستی، و یاریزانێکی زۆر کاریگەرە، هێرشبەرێکی زۆر گرنگە، بەڵام ڕوودەدا یان نا ئەوەیان نازانم.